پڕۆگرامی خۆم و خۆت بە سپۆنسەری کۆمپانیای BGT داما فامیلی فان پێشکەش دەکرێت. سڵاوتان لەبێ خۆشەویستان بۆ ئەم جارەی پرۆگرامی خۆم و خۆت بە خۆشحاڵیەوە سوپاس بۆ خوای گەورە گەڕاینەوە لاتان بۆ ئەم جارە گۆرانیبێژێکی لاو گەنج دەنگ خۆش گۆرانیبێژی میلی کاکە مەتین ئەیوب سلام علیکم برام کوی چۆنی باشی دەڵێ چاوەڕێی تاکسیت دەکرد وەڵا چاوەڕێتم دەکرد باشی حاڵت عەزیزی زۆر سپاس مەمنون وابزانم یەکەم جارە بەیەکەوە پرۆگرام دەکەین وا بەڵێ یەکەم جارە یەکەم جارە ئەرێ وەڵا ئەی خۆت بە خۆشحاڵ وەڵا دەزانی جاریش نابێ ئەدی کوڕ تەبعەن باشە شانازیە گەورەیە برام زۆر زۆر سپاس بۆ منیش عەزیزی. گەورەیە برا گەورە. مەتین جان تۆ خۆت ئینسانێکی سوعبەتچی یعنی کراوەی بەڵام لە هەمان کاتدا دەڵێن کە تووڕە بی تر کوردەواری دۆ دۆ شاو لێک دەدەی. نا وەڵا وەها نیمە یانی هەم بۆ شەرەک توڕە دەبیتن بەس بۆ نەوعەش نییە. توڕە بی زوو سار دەبی یان؟ پێنج دەقەیە ناگاتە شەش دەقە. کەواتە ینی باش توڕە دەبی زوو سار دەبی. نا نا توڕەبوونی من چ نییە بۆ خۆی ئەوەی توڕەبوونی من ببینی یانی پێش نەیت بێ حساب نۆ ناکە درێ ئەگەوە بی چ نییە. باشە من پێش پرۆگرام ناتم پێت بڵم بڵم جوابی هەموو پرسیارێک بدەوە بەڵام لێرە بە شایدی بینەران پێت دەڵم با ئەم پرۆگرامە جیاواز بێ لەبەر زۆر پرۆگرامت کردو لەگە زۆر کەس دەرکەوتووی لەوانەیە دڵنیام ئەو شتانێک کە من دەیپرسم ئەوان نەیان پرسیوە با شتێکی تەواو جیاواز بێ و وەڵامی هەموو پرسیارێکیش بدەوە وەعد وەڵی وعدی نادەم کاک سۆران تو بەخۆ ئەمەشەل وازم ناین شیرنی کورە شیرنی چ ئێ ئەتۆ هەندێک جار پرسیار دەکەی بە شەر ئیحراز دەبێت جا ئەوەی نازانم کات نا نا ئیحراز بوون نیە لەسەر ژیانی خۆتە یاڵا کۆمەڵێک تەواو. search م کردو لە هەندێک تەواو. برادەر تۆ ئەوانە ڕازیم. ئەگەر نا بە تەواوی من ناناسم بەڵام برادەرەکان باش ڕازیم. یارمەتی منیان داوە ڕازیم باشە ئەوە جا ڕاستێدا لە مەکتەبێ نە باچینەوە ئێ بەخۆ بۆ قەمیسە سپێ دەرێ لە مەکتەبێ هاتیمەوە دەڵێن باسی پارە بکرێ لای ئە، مەتین یانی عازز دەبێ لەبەرئەوەی پارەی زۆر زۆر خۆش دەوێ. نا وەڵا وەنیە. وەڵا وتیان پارە پەرستە. وەڵاهی وەنیان ئەمە خوا پەرستین برام خۆشە ئینسان پارەی هەبیتن بەس ئەمن ئەوها نیمە. دەڵێن دەزانێت چۆن پەیای دەکا. شتەکت پێ بڵێم جاری وا هەبووە مەسەلەن 50 هەزارم پێ بووە کردیتمە نیوە کەسێک پێویست بوو کردیتمە نیوە با نیوە لۆم بنی ئۆشلۆ توبی برا ئەندەنی خۆمشی نادەمێ جاگە هەمووی نەدەمێ عین پارە پەرستە لە 50 هەزاری نیوەت داوەتە؟ ئەرێ بەخوای. وەڵاهی ئافەرین. شتێکت لۆ بجەرمەوە. لە 120 بووم. بە قورئان قەدیم پێش ساڵێک و دو ساڵ پێش نازانم مەوقفەکم بەسەر هات پارەم زۆر ڕۆیشت. 80 هەزارم پێ بوو. والله کو دەجەرمەوە وەهایە. کابراکم لەسەر 120 سواری سارێ کرد گوتی دەچمە سلێمانی نازم دەچمە چی ئەمیش گوتمە من دەچمە لای مەسیفی لەسەر ڕێی خۆم لە چەند دەر گوت دێمە خوارێ لێ دەتیمە خوارێ وەڵا گوتی باش سوار بوو بەحسی ژیانی خۆی کرد گوتیە من خێزانم نازانم چ بووە مندارم ساقاتە دەی بێ سا بچمە نازم دەچۆرای سلێمانی ئەم زۆر زگم پێستوە گوتم برام ها من ئۆندەم پێیە 40 هەزار لۆت و چریش بالۆم بێ گوتی خوا خێرت بنووسی گەلک مەمنون زۆر زۆر یعنی دیار بوو کابرەکە ڕاستی دەکرد وەڵا دامنا لە 120 هاتە خوارم لۆ جادەی مەسیفی چوومەوە ڕاست دە کامێرەمدا گوتم خوا خێر لە من نایەتن ئەوە خێرم کردی لە کامێرەمدا لەگە نەم کرد با نەمدابایە خێر و شەڕ یەک بووە نا وەڵا برام پارە پەرستیمە باشە پارەت خۆش ناوێ باخۆ کەسێ پارەی خۆش نەوێتم بەس چیە یعنی ئەو هاش نییە گوتیان ئێستا برێم نادرێ بینە پارەی خۆ دەمە جەوە نارێم لەوەی بێخەم بە چەندت پێیە وەڵا کەم پێیە ئەی با نیوەی کەین بەخوای دەمزانێ پرسیاری دەکەی بەخوای وەرە نیوەی دەکەین دێ وەڵا دێ بزانین بەس نیوە بە نیوە نیوە بە نیوە وەعد باش مەتین بزانین چەندی پارە پێیە نیوە بە نیوە 110 هەزارم پێ ئێ برام مشکلەکەی ئێستا یان دەبێ دە هەزار ئێزا نەم گودەی بکەینە نیوە ئەخە دەبم دە هیچ نییە بە کەمیش ڕازیم 50 دەوێ ئە، تەواو پێنجم پێ قەرزداری لۆم قەردارتم برا برا نەلۆ نیوە برا بە 50000 لەو گۆڕ لەم بردێ نە خێرت پێ دەچی نە هیچ باوە چکاوێ لە کامیرەی نەدەی بینە من دۆ برا خێر بە تو ناچ باشە چۆن نەبوو دەفتەرەکم پێ نەبوو چۆن دەفتەرەکە ناگیرێەوە چۆنە تا ئێستا نەچێتە ناو پرۆسەی هاوسەرگیریەوە ینی بە قورآن کاک سۆران قسمەت و نووسی بە زۆر حەزت لە سەفەرکردنە سەفرە یان سەفەر؟ سەفەر کردن. نا وەڵای حەزم نیە بەس کەم سەفەری دەکەم. بۆ کەم سەفەر دەکەی؟ ئەخر مەجالەکەمان هەو نیە برام لەبەر حەفلە و دیوچ کابرا گوتی بچی لە دەرەش ئەوم پارەی سەرف کەی لێرەش بچی دیسا بە دووکەویەوە خرکەوە ئەوەش نابی ناخۆشی سفر بەس ئەوەیە نەرە بە چی سەرف کەی دیسان دەبێت لێ چی پیا ناخۆشەکەی و چی دێیەوە خەم لێ دەخۆی ڕێک ڕێک تازە بەسەرماتەوە منیش تاتۆیەک لەسەر دەستی هەیە بابۆ ئیشاڵا جێگا و مەکانی بەهەشت بێ مردی هەموو چەند ساڵ دەبێ باوکت عەمری خۆی کردو؟ تقریبا 23 والله 24 23 ساڵ دەبێت 2000 یان 2000 یعنی تۆ عەمرت چەند بۆ کاتە؟ ئەمن 4 5 ساڵ بوو بە بیرت دێ ینی هەندێک کەمەکم بە بیر دێ بەس ئەوهانە ینی بڵێم هەم زۆر بە شتەکان بەس هەندێک مەوقیف ئەوها ینی شتم بە بیر دێ بە بیرت دێتەوە باشە تاکە شت لە ژیانت کە چێژت لێ نەبینی بێ یاخود هیچ خۆشێک لێ وەرنەگرت بێت چ شتێک بوو؟ خۆشم لێ وەڵڵاهی پرسیارە زۆر نوێیە. تاکە شت کە خۆشیم لێ نەدیت بیانی کردبیتم؟ نا چێژت لێ نەبینیوە یانی هەست ئەو شتە ئەو هەستە دروست نەبوو بۆ تۆ هەستەکە دروست نەبوو. هەستەکە دروست نەبوو. دۆم ڕوون کەوە تێناگەم بە قورئان. ئێستا بۆ نمونە مەسەلەن تۆ بێ باوشیت بینیوە باشە یعنی هیچ هەستێکت بۆ دروست نەبووە هەستی بێ باوکایەتی ینی چەشتەوە ناخۆشە و شتە ناخۆش نیە شتە خە زۆر شتی کەش ئێستا مەسەلەن ئەو هەستەشم نەدیتێ مەسەلەن کە خێزانی پێک بینی بۆ خۆت منداڵی خۆ ببینی الحمدلله منداڵی خۆ دەبینی چ شتێک خۆش هەستێکی زۆر ئەمن ئەوم نەدیتە حەزیشم لێ ببینم یعنی کەواتە حەزت لە زەواجە لە پرۆسەی هاوسەرگیری ئەکید باش ئەو کەسەی ئەو کەسەی کە ئەوە مێشکی مەی برد ئەوە ئەوە بابڕۆی. ئەوە هەر بان قەس پێی کرد ئەو کەسەی کە ئەبێتە حەڵاڵی مەتینی حەز لێ ینی چۆن بێ یەکەم شت بەناوبانگ بێ نا حەز ناکەی کە زەواجشم کرا ئەسڵەن هەر بەخۆم نامێ ڕسمی بە هەر بڵاو ببتەوە یاری خۆشم نەکی خێزان بۆ؟ نامەوێتم طبیعەتە باشە ئەی ئەو کەسەی کە زەواجی لەگەڵ دەکەی ئەگە بڵێ واز لە ناوبانگ بێنە واز لە هونەر بێنە واز دێنی وە ناڵێت ئەگەر وای وت وە ناڵێت بە حیاتی ئەو قسەی ناکەم دیارە هەیە نا بەشەری تووشی مەوقیف دەکەی نا نا بەس یعنی کام کەسەکەم هەڵبژارد پێش وەختە پێی دەرێم ئەوەیە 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 ئەویش کە پێش وەختە بە منی گوو ئەوەیە ئەوە ئەوەیە ئەمش جواب دەدەم ڕازیم یان نا تەواو ئاوە نییە باش گۆرانی بێژەکەیە هیچ کەیفت پێی نایە بەس ناوی نایەنم بۆم نووسیوی گۆرانی بێژ چێ گۆرانی بێژەکەیە هیچ کەیفت پێی نایە ئەوە کا گۆرانی بێژە ئەوە چییە؟ نا نا وەڵا من ئەوە نییە ڕقم لە کەس نابتەوە بەس چی هەندێک تەسەرفات هەیە نابی بکرێت کات و گۆرانی بێژ بی مەسەلەن وەکو چی؟ مەسەنە گۆرانی بێژ مافیا نییە برام گۆرانی بێژە تو عەنتەر نی خۆ جوان ئێوە نیە وا گۆرانی بێژی پارە خۆرگرێ و شی خۆ بکەوت ئاڕون دێ لۆ دەچی خۆ لەسە عالەمێ ئەو دەکەی فەرز دەکەی مەسەلەن مشتا مش گۆران بێژ معقولە سێ نەفەر لە پشتا منەوە بێن خۆم کریستیان ڕۆناڵدۆ نیمە برا جوانە گۆرانی بێژ دەبی پێش ئەوەی گۆرانی ینی گۆرانی برێتن دەبی ئوسلوبەکەی هەوبی تێدەگەی؟ تێدەگەم. ڕقم لێ نابتەوە بەس کەیفشم پێ نایەتن. هەری کاک حەسەن و مام حەسەن هەر یەک. نا ڕقم لێ ناتەوە بەس کەیفشم پێ نایەنی هەبی نەبی لۆم نییە شتە. یەک شتە بۆت مهم نییە. نا وەڵا. باشە ئەگەر لە لە live موزیکێک دەگەڵ ئەم گۆرانی بێژە ینی بەیەکەوەیان دانان چ دەکەی یانی بەرکەوتتان هەبوو؟ ناکەم. ناچی؟ ئەی خۆت دەکەی قوربانی؟ خۆم ناکەمە قوربانی بەس هەر ناچم یعنی ئیوە نییە بچم. لەبەرەو گۆرانی بێژە؟ نا عادەش هەبووە نەچوومە لەبەرەوەی یعنی خۆم نایمە مستەوای بچمە دەر کەسی ئەو حالەوەی دانیشیتم. تێگەیشتم. باش لۆ live music لە گەعدەش هەبووە نەچوویمە. دەڵێن لەسەر یەک تەلەفۆنت بۆ بکەن مەتین وێران دەبێ شێت دەبێ. اینجا کەسێک هەیە دەڵێت لە پێنج دقە 200 تەلەفۆن بۆ مەتین دەکا. ئەوەیە ئەمنی کوشتیە ڕاست ئەجە جوابش نادەمەوە. پیاوە یان ئافرەتە؟ برادەرە ماجۆ پیاوی ئافرەت بیتن. ئێ برادەرەیە یان برادەرە؟ برادەرە جوابش نادەمەوە. بان قەز لەبەر وا دەکا؟ دەبینم. ئەوە ئێستا دەشبینی ئەکیدم دەبین تۆ جواب نادەمە جەندە تەلەفۆنەی مەکە لەسەرێک یەک قلی بکە و خەلاس. باشە ڕسمێک لەسەر شاشەی موبایلت هەیە ئەمە ڕسمی کێیە؟ ئەوە باباونە لابم ئەوە بەڵێ ئەوە ڕسمی من و داکمە ئەوە پێش 26 ساڵی وابزانم مێرە ئەو ڕسمە 26 26 ساڵ ماشەڵڵا لێرەوە دەستی ماز دەکەم حەز دەکەم زۆر لەگەڵ دایکت برادری ئارە والله کوڕی گەورەی ماڵەوەی ناوڵە لە هەمان گچکەتر والله چەند منداڵن ئەمە چار برا و دوو خوشکن چار برا و دوو خوشک بژێوی ژیانی ماڵەوە لەسەر تۆیە؟ نا نا هەمووی نا یانی ئەمنیش یارمەتی ماڵێ دەم یارمەتی ماڵ بدە باش چونکە براکانیشم هەموو خوارستیان دانی زۆر یارمەتی ماڵیش دەدەن ینی باشە باش نامەوێ ناوی کەسێک بێنم لەبەرەوەی ئەو کەسە لەوانەیە خۆی پێی ناڕەحەت بێ باشە بەڵام تۆ زۆر خەمی لێ دەخۆی خەمی پێ دەخۆی ئەو تێکستەی بخوێنەوە. ژیانم خوا بەسەرمان دەکاتەوە نەخۆشی دەداتێ بەس الحەمدلله شکرین زۆر ناخۆشیمان تێ لە ژیانیانی لەوەتی لە منداڵیەوە تا ئێستا تا بۆ سێ چار ساڵی ئاخیریش ئیمە هە ناخۆشی بووە. بۆ؟ یانی وەکو عایلی خۆتان؟ وەکو خوشک و براکانی خۆمان ینی وەکو هەموو منداڵێکی نەژیانە یعنی والله زۆر جار دەچینە مەکتەبێ مەسنە برادری خۆم هەفتە دەچم بە هەفتە دەچمە مەکتەبی پارەمان پێ نەبوو والله والله کلۆ دەجەرمەوە یعنی تەمەشامان زۆر ناخۆش بوو بەس الحەمدلله ئێستا خوا بەسەرمان دەکاتەوە وەزعمان خراپ نییە بەس کە نەخۆشیشمان لۆ دێتن شکرانی خوای دەکەین. خۆی ژیان تاقیکردنەوەیە چەرخ و فەلەقە ینی تۆ هەت بێ خی گەورە هەر تاقیت دەکاتەوە نەشت بێ هەر تاقیت دەکاتەوە بزان تا چەند خۆڕاگری شکری شکرانە بژێری ئەوجا بۆیە هەمومان طبعا لە ئێستا کەس نییە بێخەم بێ و ئەوەی لە ماڵی شت نیە ئاگای لە حاڵت نییە بەڵام لە هەموو بارودۆخ و لە هەموو زروفێکە تۆ دەبێ بەڕاستی شکرانە بژێری خوای گەورە بی ئەو کەسە ئەو کەسەی کە ئێستا بۆم نووسیوی و بە تێکست لە ژیانتدا نەمێنێ خوا نەخواستە ئیشاڵە عەمر درێژ بێ ژیان زۆر زەحمەت دەبی لۆ من کە ینی ئەو کەسە لۆ من زۆر زۆر تایبەتە یانی زۆر جار لەسەروی لەگەر داکم لێک عاجز بووینە یعنی ئۆندە خۆشم دێ ئۆندە گەورەیە لە کنە من یعنی هیچ ئەو کە فکر لەو شتێک دەکەمەوە من هەز دەکەم منیش تەواو دەبێتم زۆر زەحمەت دەبێت باشە مەتین جان لە حەفلەکان لە ئاهەنگەکانت لە بووک و زاوە چ شتێک هەیە زۆر ئیزعاجت دەکا دەڵێی خوایە ئەمڕۆ دەچمە حەفلە تووشی ئەو مۆقیفە نەبووم تووشی ئەو مۆقیفە وەڵی لەگەڵ ڕێزم لۆ هەموو ئەو عایلانە ئێمە دەبەنە حەفلەی خۆیان بەس دەچینە هەندێک حەفلەیانی هەندێک شخصی تێدا زۆر ئیزعاجن یعنی معقول نییە کاک سۆران ئەمن تازە هاتی مەکنە تو کاک سۆران برێ فلان شتی ئاو دیسا کاک سۆران گۆرانی برێ کاک سۆران ناوی ئەوی بینە کاک سۆران ئەوی بکە کاک سۆران ئەرێ دە بەسە برام ئەمە هاتینە گۆرانی برین خۆ نهاتینە گەعدەی ناوی بخینەوە ئێوە نییە یعنی ناخۆشی شت ئەوە و شتەچکە منداڵەکانیش وەڵا جارێکی لە حەفلەی بووین نازم منداڵێک لۆی دەکرد قۆدی بیپسی داهاویش قۆدی بیپسی بە پڕی ئەوە ئەوە گۆرانیمان دەگۆوە هاتە حەفلەیان پۆ بژی گوتم برام وەرنەوەی ڕاگرن لۆ خاتری خوا گوتم و لۆ دەکا نە یەک نە دوو دەیهاویش هالومەی دەهاویش هەر لۆنگۆ ئا کورە ناڕێ مەها گۆرانیمان دەگۆوە گوتم لۆ خاتری خوا برام وەرنەوەی ڕاگرنەوەی ئەمەی کوشتین باشە زۆرترین ڕاستە ڕسق ناسکە زۆرترین بڕە پارەیە کە لە حەفلەیەک وەرگرت پێ چەند بوو یامە شاباش کە بۆ تات بێ شاباش زۆرترین شاباشم وەرگربی 5000 بۆش کابرا بە دزی نابەرچی ناوم زانین 100 دلار 200 دلار ئەرێ بۆ قورآن بە دزی ئاشێ نابەرکم گوتی ناوم بینم وەڵا پێم هەرگۆ بای چەندت پێ تەڵگۆ دەزانین کو بوو. لە حەفلەی بووم کابراکە دەهات دەیگوو ناوم بینە ناوم بینە منش هەر ئەوم دەکرد یعنی وەم نەدەبوو وەڵا هات لە دوور کابراکی پۆشتە و شیک یعنی زرکەچی ئەوەی لە بەتەمەنیش بۆ هەندێک وەڵا هات گوتم بەخوا ئەوجار لێم دەدا وەڵا دەستی هاوشتە نابەرچ خۆ یەکسەر هات هاوشتە نابەرچی منش پێم هەر پێی گوتن چ پێ هەر گوتن وەڵا فلانی کوڕی فلانی منش دەست و پێم عیب دەست خۆ بای من نابەرچ خۆ تەمەشاکە بزانم چەند وەڵا چوومە دەرێ بە عەجەلە چوومە ناو سیارەی دەردەینم کابرا 5000 دانایە یەکەم دەگە هەستت چۆن هەستت چۆن وەڵا زۆر شەرم لە خۆ کردەوە بەڕاستی یعنی ئەمن گوتمەوە ئەو هەموو پێ هەر گوتنەوە 5000 خە معقول نیوەیان نا ئەگەر سوتفە بکە لە حەفلەیش کە بیبینیەوە چی پێ دەڵێی چی پێ دەرێ ها باخوا یەک دەفتەریشم داتێ ناوی ناوی هاوا لەسەر مێزدان نارێ پێنجارەکەشت دێەوە دەزانانی چەش ناوی دەمەوە بەخۆی دەزانی چەند بە خۆدا شکام و 5000ەکەمی نادەرێ باشە مەتین بۆچی زۆر بە کەمی بیر لە ڤیددیو کلیپ دەکەیەوە ینی بە تایبەت گۆرانی بێژەکان گۆرانی بێژی میلی باشە هەرچیان لە حەفلێ حەفلە بێ حەفلە بێ حەفلە بێ پارەی کۆکەنەوە کۆکەنەوە هیچ بیرێکیش لە ئەرشیفێک شتێک ناکەنەوە بەڕاستی چونکە دەزانم مەقسەدم چییە بە کۆی گشتی ئاخیرە ینی بە قورآن کاک سۆران بە خۆت دەزانی ئێستا ڤیدیۆ کلیپ زۆری دەوێتن ئەتو ئەگەر بتەوێ ئیشەکەت بڕوا دەبی quality بی کە quality ش بوو پارەی زۆری دەوێتن وەیە بۆ خۆ ناوەزانە ڕاست هیچ جێک سپۆنسەریشت ناکات هیچ کۆمپانیاک سپۆنسەریت ناکات کەناڵ سپۆنسەریت ناکات ئەی چ بکەین یعنی ئەو پارەیە مە هەموومان خرک بچین لە کلیپە چ بدەین کەواتە ینی ئەو پارێک کە پای دەکەم بەس بۆ ژیانی خۆتان دەکات و تۆ بە شێوەی ناکات لە خۆ پێ دەکرێت بخۆ بڕۆیەکە باش ڕاست دەڵێن پارەی حەفلە و ئاهەنگ و شتانە یانی بەرەکەتی نییە؟ وەڵاهی وە نییە. بەرەکەتی هەیە؟ ئەدی ئەم سیارەم لە خۆ پێ کڕیە برا وا لۆ خۆ پێ بەڕێوە دەچم چ عەیبیت لۆ بەرەکەتی نییە؟ باش ئێما بەرەکە چییە؟ ئێوە نییە؟ هەر وایە تەواوە. بەس لەگەڵ زۆربەی گۆرانی بێژان کە نازانم کابرا مەسروفی زۆرە نازانم کابرا بەس بە شەندە و ڕەندەی دادەدا ئەگەر تو بەرنامەت نەبیتن کاک سۆران دەرێ بێ بەرەکەتە چونکە بەرنامەت نیە نازانی کو سەرفی دەکەی وا بەزە دێگە بەرنامەت هەبوو ڕاست هیچ عیبی نیە لۆ بێ بەرەکەتە خۆ نەدزیە برا باش تەواو لە مانکە چەند ئاهەنگ دەکەی بە قورعان دیار نیە کاک سۆران یعنی جار وا هەیە باشە جاری واش هەیە گۆرانی بێژەکە بوو کە بەڕاستی زۆر تەسیری بەسەر مەتینیدا هەبوو بێ یانی ئەو ڕۆی مەتینی دروست کردوێ ئەکید چێ گۆڤان کاک گۆڤان ڕێزسلام لەوان هەیە کاک ئارەڕات کاک ڕۆمی هەرکی زۆر یارمەتی منیاندا لەو تەمەنێک کە تازە دەهاتمە ناوێ تێدەگەم زۆر هاوکاری منیان کردەوە تایبەت کاک کۆڤان و کاک ڕۆمی و کاک ئارەڕات ئیتکەش هەبوونە برادەرم هەبوون یانی کە شتێکیان پێ گوت بووم نەسیحەتەک وەرم گربی بەس ئەو سیانە بە فعلی یارمەتیان دایم. گۆرانی بێژێک بە دیاری کراوی هەیە بڵێ هەتا ماوم لە ژیان من دەستت ماچ دەکەم کە بەڕاستی ینی لە سفرەوە مەتینە دروست کرد آخر تازە گوتم ئەو سێ گۆرانی بێژەنە کە یارمەتیمیان دایە بەس ئەوە ڕوندە زۆر سوپاسیان دەکەم منەتم پێ هەیە و ڕۆژێک ئیشیان بەم بی لە خزمەتیان وەشم کردیا زۆر جار ینی هەبووە یارمەتیم داینە باش بۆ گۆرانی بێژە میلەکان زۆر بینیان لەگەڵ یەکتری نییە دژایەتی یەک دەکەن قسە و قسەڵۆک حەفلەیەکە بێ حەز ناکەم ناوی کەس بێنم بەس لەوانەیە تو بخۆ لە ناو وەزعەکەی دەزانی باسی چێ دەکەم و باسی چێ ناکەم کورە ما ئەوە بەس لە گۆرانی بێژی نیە بڕۆ مەعرەسیەکان کەس کەیف بە کەس نابێ بڕۆ قەسابەکانە باسی دەکا باسی دەکا هەموو ماسی فرۆشەکان ئەو دەگەی لەوی دا و دەگەی لەوی دا و قۆرت لەوی لێت دا یانی لە گۆرانی بێژەکان پێشکەشکارەکان ئۆ دەگانی دەگەم پێکەتیە یعنی ئەو شتە لە زۆر بوارکێ بەس چییە وەکو گۆرانی بێش ئەوها تاقیتەوە تێدەگەم باش لە سناپچات دەبینم زوو زوو ڕسم و وێنەی پەرلەمانتار سەروان هەرچی دادنێ کاک سەروان هەرچی دەستی ماز دەکەم ڕێزم هەیە بۆچی زوو زوو ڕسمی پۆست دەکەین شتێک هەیە؟ خاڵمە لە جێی بابمە لە جێی برامە. هەر بەڕاستی خاڵتە یان هەر پێ ینی برای دایکتە؟ سەریمەیە دیکۆ خاڵە سەروانەکنەمە زۆر عەزیزە ئادی برای داکمە. هەر بە جدی؟ وەڵا شکلمان پێک ناچی؟ نەوەڵا دیار نەفەرشکە ئەم نیمە. باشە. چی بۆ کردووی لە ناو بە بۆنەی ئیشی پەرلەمانتاریەوە؟ هیچ. هیچ شتێک؟ نماوە دەبین تۆ هیچی لۆ نەکردی. وەڵا هیچی بۆ خۆی کرد. لۆ خۆی نماوە چی گۆتی لۆ خۆی نەکردیە هیچی لۆ من نەکردیە هیچی لۆ برای منیش نەکردیە لۆ ماری مەشی نەکردیە بەس هەر خۆشمان دەوێ بە هەتا هەتاش هیچمان لۆ نەکرد. دەست خۆش. خاڵە دەست ماچەکەین هیچمان لۆ مەکە. مەمنون. ڕێز و احترام بۆ قوربانت بم. من شەر پێ دەڵێم خاڵ سەروان هەرچی بەڕاستی کەسێکی عەزیزی سادە و چاوت خۆشەویستە ماچ لە دڵا شیرینە. مەتین بڕگەیەکم هەیە جان. باشە یعنی شتی تاڵ و تفت و ئەو شتانم بۆ هێناوی بەڵام پرسیاریشم بۆ داناوی پرسیارت لێ دەکەم جوابت داوە جوابت داوە ناخۆیەوە جوابیش نەداوە بەڕاستی دەبێ بیخۆیتەوە باشە مەجارێ ئاوچی بخۆینەوە باش ئێستا چم ئاویشت بۆ دەکڕم زام ئادێک ئام لە دەکڕی لێ دوانەرێ داوەتم کردی کاک سۆران نەوەڵا دوانەڵێ بە ئاوێکی پرۆگرام پێکرد دووبارە سڵاوتان لەبێ خۆشەویستان تەبعاان بڕگەی شتە ناخۆشەکان خواردنەوە تاڵەکان پێنج پرسیارم بۆ داناوە لە ئەوە هەدیەی ترکە جوابی پرسیارەکان داو هێلکێت بە دیاری پێنج پرسیارم بۆ ناو پێنج زەرف داناوە تەبعەن پرسیارە داواکاریە هەندێک جارێ بۆ نەمەسەن دەبینی تەلەفۆنی شتدایە بۆ کەسێک دەبێ بیکە ئەگەر هاتوو وەڵامی پرسیارەکەی نەداوە ئەم شتانە دەبێ بخواتەوە ئیتر تەسەوڕ دەکەم بە حکمێک کە کوڕێکی زۆر زۆر بە هەیبەت و بە غیرەت و بەهێز و بەتوانایە سڵ لە هیچ پرسیارێک ناکەم. وەڵای مشکلەیم بەس ئەوەیە. سیر؟ هەر ناخۆی؟ ئێ وەڵاهی جا دەڵێ لە چی بەس لەبەر خاتری تو. زۆر زۆر سپاس خاترتە چەند عەزیزی لەکرێ. تۆ برای گەورەی زۆر زۆر سپاس مەمنون. ئێ بچینە لای کامە زەرف؟ بۆ کەیف خۆت. بە خۆت هەڵبژێرە. وەڵای دەمێ زوو ئەوەی لە کۆ بکەمەوە. باش. بزانین ئەو زەرفە چی تێدا نووسراوە. وای خورامێتومە ئاسان بی. ئەمە دەبێ ناوی کەسێکە بیهێنی باشە دەڵێ پێشکەشکارێک هەیە هەرگیز ناچی بۆ پرۆگرامەکەی ناوی بڵێ. هەیە یان هەر لەکنە خۆم دروستی کەم ئێستا نازانم کوێ نا پێشکەشکارێک هەیە بەناوبانگە بۆ نەمسا هەمومان دەیناسین داوا لێ بکە بۆ پرۆگرامەکەی ناچیتە پرۆگرامەکەی ئەو جاگە پێت خۆشە ناوەکەی بێنە ئەگە پێشت خۆش نییە دانەیەک لەو سیرەی بخۆ. یعنی ئەو شتە بەڕاستی هەیە کەم ڕقم لێ ببتەوە یان هەر سوتفە یعنی دەتەوە لەو گۆڕەی نا لەو گۆڕەی نییە لەوانەیە ئەمیش کەیفم بە گۆرانی بێژێک نییە داوەتی نەکەم بە هەموو تەمەنم بۆ پرۆگرامیکی خۆم لەوانەیە پێشکەشکارێک پێم بڵێ بۆ پرۆگرامەکەی نەچم لەبەر کەیفم پێی نایە. وەڵای پێشکەشکارەکە بوو قەدیم لە نێت تیڤی بوو ئەمنی بلۆک کردیا. ناوی چ بوو؟ بە قورعان نازانم ناوی چ بوو دەزانی ئافرەت بوو یان پیاو بوو؟ پیاو بوو وەڵای لە لە ئەوەی زۆر لێی درم لێ شکا نازانم بەرنامە مامۆستا مەلا عەلی ناما شتە چوە ئێ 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 کارۆخ وابزانمەوە ئێ ئەمنی بلۆ کرە جەمادەم بە هاو کارۆخ ئەسعەد ئانی ئێساش ئەمنی بلۆ کردیە لەسەرت نووسی ڕەخنە لێ کۆمێنتێکی احتیادیم نووسی ناڵم چم نووسی بەس شتەکە ناشرین نەبوو بەس کۆمێنتێکم نووسی دیارە لە دڵی گران بوو بلۆ کرا جاگەی سە بەرنامە بکە ناچم کەواتە کارۆخ ئەسعەد لێرە ڕێزم بۆ تەبعەن مازەکەم برام گەردەنم ئازاکە هاوڕێکی زۆر زۆر خۆشەویستمە زوو زووش بەیەکەوە قسەی دەکەین بەڵام کارۆخ تۆ دڵت گەورەیە کەسێکی میدیاکاری ئەوە ڕقم لێت بیتم بەس چی یعنی شتەکە ئەمریش پێم خۆش نەبوو پێ تێک چووم کۆمێنتێکم نووسی نازانم چم نووسی وەڵی بەبیرم نایە وەڵا دوای چون تەمەشا بکرم بلۆک باشە دەستەکانت خۆش بێ کاک کارۆخ لێرە فریاد کەوت گەلێک مەمنونم دەڵێ کەس نازان خێر لە چیدایە ئەو بلۆکەی لاوە با پێک بینەوە باشە زەرفی دووەم کامت بۆ بکەمەوە چا لە هەمووی ناخۆشترە نازانم ئێستا ئەمە زەنجەبیل و بەخۆشم نازانم چیە زەنجەبیل و ئاو و ئاوی چیە بیبەری پێ دەڵێن بیبەری ڕەش کادە بکۆ بزانین چیە ئەوەی لا بم بێرەوە نیە بدو ئالێ ما تێکەر نەبتەوە ئا تەواو لای بەرە وەکو وەکو ئینسانێک وەکو کەسێک باشە خۆت بە هەواداری ڕۆمی هەرچی دادنەی یاخود عەبدوڵا هەرچی ڕۆمی ها ڕۆمی ڕۆمی هەرچی دەزانی کاک عەبدوڵا زۆر گۆرانی بێژەر سەرکەوتووە. زۆر کەیفشم پێ دێ زۆر ڕێزشی دەگرم گۆرانیشی دایتە من بەس ئی ڕۆمی ئیمە برایەتە. تێگەیشتم یان پەیوەندی کۆمەڵاتیتان هەیە؟ ئەدی کۆمەت هات و چۆمان هەیە. تێگەیشت باش ئەو خۆش لێرە ڕزگار کرد. ڕێز و سڵام لەوانەیە کاک عەبدوڵاش برا گەورەی منە. ڕێزم هەیە بۆ کاک عەبدوڵا گیان تەبعەن زۆر زۆر گۆرانی بێشەیە بەڵام بۆچی ناوی عەبدوڵا هەرکی و ڕۆمی هەرکیم دانا لەبەرەوەی بەڕاستی هەردووکیان لە ئێستا ناوبانگێکی زۆریان هەیە لەوانەیە بۆ نەمەستەنە هەڵبژاردنەکە زۆر قورستر بێ لەوانەیە بۆ نەمستەنگە گۆرانی بێژێک لە پاڵ ڕۆمی هەرچیم دانابە لەوانەیە هەر ڕێز و سلاویشت بۆ نەناردبا بۆ نمونە مەسەلەن خۆم شەر نییە من هەر گۆرانی بێژێک بێتن ئەمن لەگەڵ ڕۆمی دانە منەوە بکەم نا ڕاست کاک عەبدوڵا مستەوای ئەوەیە جا بۆیە بەڕاستی دەتەوێت هێلکەکەی بکەیەوە هێلکەکەی بکەمەوە ئەم بە کەیف خۆم وەردەبژێرم بە عەفو ببورە بەس وڵای ناخۆش ناخۆش وا دەچم ئەوە ناخۆشترانەوە ئەوە چیە ئەوە زەنجەبیلە ڕاستە تامی ناخۆشە بەڵام زۆر بەسوودە ئێ دڵ ناخۆی پارچەکی وەڵای من زوو زوو دەخۆم بەس لێرە نا برام ئەوەی بکەوە ئەمە هێلکەیە قسمەتی منە هێلکێ دەبێ بخۆم هیچ عیلاجی نییە چ بوو؟ ناوی ئەو کەسەم پیتی ئەو کەسەم پێ بڵێ کە بەڕاستی شەوانە لە دوای دوازدەوە قسەی لەگەڵ دەکەی ئاخەم برادرم زۆرە کو یعنی پیتی چت پێ بڵێ مۆبایلەکەتم دێ ئافرەتێکەیە کە بە بەردەوامی قسەی لەگەڵ دەکەی ناوەکەیم پێ بڵێ ناوی ناوی چت پێ بڵێم ئەی چ بکەم پرسیارەکە وایە کاوا بینم پرسیارەکەی ئەخر ئەگەر ئەگەر ئەوە بوو ئەگەر ئەوە بوو دەرێم وعد وعد باش با بنووسم بینە بینە با قورعان دەم دێ بەرەوە زەر زیرەکە با قورعان دەم باشە بۆت دەخوێنمەوە نانە بە خۆ دەی بخینەوە مادام فێر لەم کرد کە باشترین هونەرمەندی ئێستای کوردستان چییە؟ لۆ فێر دەکێ برام هاتیم بزانە خوا لە دری نام والله ئێستا داخوا پرسیارانە شەو نەبوونە بەس قوتاب نە بەخوا بیخوێنەوە ئەوە هێلکەکەی بۆ نیە بەڵێ باشترین گۆرانی بێژ ئێستا کوردستان واللهی زۆرن یەک نەفرم پێ بڵێ کە لە خۆتی لە ژن و پیاو فەرقی نییە بەدڵی خۆت بەخۆی ئەو دوو پرسیارێ چیان دەڵێ لە خۆتی بە باشتر دەزانی یەکیانیش دەڵێ باشترینی ئێستای کوردستان لە خۆم زۆر کەسێک هەنە لەم باشترن مەمش لە زۆرم باشترن یەک کەس یەک کەس لە خۆت باشتر ئاخەوە زۆر ئاسانێ سادە تام هەر سێ چار ناوت ئاوا پێ بڵێ یەک کەسم پێ بڵێ سێ چار ناو پێ مەڵێ ئوسلوبی پرسیارەکەوە یەک کەسم پێ بڵێ ئەجەبا نای گۆران بێژەکی باش بینم بێ دوای هیچ ئەوەی تێدا نەبی شاباز شاباز زەمانە چاوت ماز دەکەین ڕێزمانێ لەوەش قوتار بوو ینی ئێستای باشترین ئێستای کوردستان نانە تو گۆت لە خۆت باشتر کێ باشترین ئێستای کوردستانە باشترین کە بەردەوام یان کە وازشیان هینایە نانا بەردەوام باس ئێستا دەکەم بەردەوام ڵایەوە ناخۆشە دەزانین و چنە نەک کە ناویەکەچی بینم دەبێ نیوەی بخۆیەوە دەترسێمەوە ناوەی بینم دوایە ینی زەمیری خۆم مرتاح نەکەم ئێ دە نیوەی بخۆ نانە جواب دەدەم برام دە باش جواب دەوە ڕاستێ کاک پارەی پێدرایەلکێ کورە ناوەکم ناتە مێشیت خۆشتی وا ئەوەیە ئەوەیە مشکلە ئەوام دەرێم باشە ژنیش بیفەڕ احتیاط کەیف خۆتە بەس شاناز خاتو شاناز خاتو شاناز ڕێز و سڵامان بۆی هەیە باش ئەوەی لا بەجارێ تێکەر مەکە نە هەر لێرە لێرە ئاخە دوالین دیکۆرەکەم لێ تێک مەدە دیکۆر وڵا ئێسان پێدا دێەوە بەوەش دەکەیەوە جەماعەت لایەوەی ئەوەی کەمان کرد لای زەنجەبیل کاک سۆران فێری مەکە پرسیارەکە و چ خۆ بخینەوە باشە پەیوەندی بە دایکت بکە بڵێ گەرنم ئازادەکەی ئامادەی تەلەفۆنی بۆ بکە ئاخە دەمەکانت کە بەشەڕ هاتمەوە قورئان دەترسێت کەیف خۆتە جوابی نەداوە دەخۆی دایە کوی باشی دایە حواڵت سەوتی زیاد دایە گەردەنام دێ ئازاکەی نا بۆ بۆ نەخۆشم نییە بۆ ئێ مام تو خۆش تێ گەردەنا مازاکەمە چە من تو خۆش تێ گەردەنا مازاکەمە چە خۆڵا من تەمە دەستە ماست بکەم دازێت بەرنامەی دا گە کاک سۆران گوت تەلەفۆن بۆ دایکا خۆ بکە بێژە کاتێ گەردەنا مازاکە. هەزار جان گەردەنا. خودا مێتەمە دەستە ماچت کەم دایە عەزیزی. دەستی ما سڵاوی بگەیەنە. ئەوە سڵاوت دەکەم. سلام علیک کەباتی مش خودا دەستت پارێزیتە و ماچەکەم دایە ئیشەڵڵا خودا تەبوومە پێرێت ئیشەڵڵا. سارجا باش گەردەنا بە بۆنەی منیش. مگۆ توێ فشەی متکەی دیسان. بڵە چ شتێکی منت بەدڵ نییە؟ ئەری بڵە چ شتێکی منت بەدڵ نییە؟ کاک سۆنا پرسیارە زیادە لەسەر مەوزوعەکە. نا نا تازە تەلەفۆنەکەی جواب داوەتە بڵە چ شتێکی منت بەدڵ نییە؟ دایە کاک سۆران بێژ کات چ شتێکی من دەبدل نییە یانی من وەڵا هەمووی دلێ منە کو. یەک شت بەخوا هیچ مشکلە من نییە من بزانە ئێستا زانیدم چەند عەزیزم لە مارێنە زۆر پەپولەی. دایە دەستت ماچ دەکەم. قوربانت بم. خودا مێتەمە دا دەست ماچەکەم باشە دایە باشە. ئەوە دەستی ماچ دەکەم. گوێ لێ سڵاوت هەیە دەستە ماچ کرد. دا دێڵە سەر چاو گیان. قورعانەی ئەو ئەو خواردنە هەم بۆ پڕی دەبێت بەرمەوە لای عەیشە. ئێ ئاخر پەرداخ. تەبان پرۆگرامی خۆم و خۆت بە سپۆنسەری کۆمپانیای BGT و تا مەوادەکانیشمان هێناوە شەربەتی natural هەموو تەبیعی اینجا بە تایبەت ئەو ice coffee منە لاندێسا ئەمە بە تامی حێلە زۆر خۆشە زۆر بەتامە بە تەواو بێ فڕێک دەڕۆین. کاک سۆران زەوقی نەما پرسیارەکانم هەموو جار. گۆرانی گۆرانی بێژێک بڵێوە کە هیچ حەزت لە دەنگی نییە. وەڵای یاوزام ئەوی دەخۆمەوە من. گۆرانی گۆرانی بێژە چی بنێم کە حەزم لە دەنگی کە نییە؟ هیچ حەزت لە دەنگی نییە. هەلە بە چاوزار باش بەسە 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 بەسە. ناو سەرم لەگە دەخورێ. باوەڕکە ڕاز ئەز دەو زمانی دام. کورە ئاوم گەینە کورە دەوم دەوم تار بوو. ئێرەم لەگە دەخورێ بە قوڕان. شەربەتەکی بشێنە دەوم ستا. دەڵێ شەربەتی پرتەقاڵ بوو کوی خواردیەوە. ئەوەی پرتەقالە شیرینە. وەڵای سۆرانەوە خۆشە. natural ە تەبیعی بخوا. ئەو شەریکەکە. BGT. وەڵاهی دەستیان خۆش بی. وەڵا زۆر خۆشە. لەو مەوقفێ من بە کەلکم هات. هەتا هەتا مەمنون. لەو مەوقفێ کارۆخ بە کەلکت هات. وەڵاهی دەستیان خۆش بی دەرەجەیەکە. بینە خۆ عافیەت بێ. بەتەمانە چۆی بخۆی برا. نەوەڵا خۆت بەتانی نەدوو نەفەری بێ. سەفەری لەگەڵ خۆتەوە عەینەوەیە. ئەوەش تەواو کاکە بۆ تۆ. ئەوە بۆ تۆ. ها؟ ئەمن وەڵا سۆران حەقوێتوش پرسیار لێ بکەم. پرسیاری چم لێ دەکەی؟ ها پرسیار لێ بکەم زانم خۆم. مەسەلەن گە پرسیارێکی دڵی خۆت لە من بکەی جواب نەدەمەوە یەکێک لەوانە دەخۆم. وەڵایی دەکەم حەزم لێرەوە لۆ خۆشی. سەبعەن fresh fresh بەبێ ئەوەی یەک شەکری تێدا بێ natural تەبیعە no sugar ئەوە مەتین گیانیش خواردیەوە. ڕێکلامیان لۆ ناکەم و ناشیان ناسم بەس وەڵایی خۆش بوو. دەی عافیەتت بێ. ئاویان ماز دەکەم. ئێ یەک پرسیار لێ دەکەم. ئێ لەو دوێ قلەچی. دەکامەی ئەو دووە. لەو دوێ. ئێ بەرنامەت لەگەڵ چ گۆرانی بێژەکی کردیە بە ئیجباری پێت خۆش نەبووە نەتویستیە و گۆرانی بێژە لە مستەوای یان لە مستەوای بەرنامەی خۆت نەدیتیە؟ لەگەڵ هیچ گۆرانی بێژێک نەبووم من بەرنامەم بە ئیجباری کردن. ئیجبار نا نا یعنی نەکەوەی بەخۆم لەبەر بەخۆم لە بەشی پەیوەندیەکان ینی بخۆم گۆرانی میوانم لێنا خۆ ئاگادارە ینی ئێستا لە پرسیارم تێ نەگەشتی بەرنامە لەگە چ گۆرانی بێژەکی کردیە کە بەدڵت نەبوو بیانی نەتویستێ بکەی حەز لێ نەبووە؟ زۆر ئاسایە لەگەڵ سەتا هەشتای ئەو کچە مۆدێلانەی کە من دەرکەوتوم پەشیمانم. بەزان بەحسی گۆرانی بێژم کرد. ئەوە لەبەر دڵی تۆ کاک. زۆرە زۆرە کورە خەسار دەی بخوا لە تێک دەدەوە. ئەخەو بۆ میوانەکانی کە ئەوانە هەڵ والله ڕەنگە واتی نابی بەرنامە لە بەرنامە تەرک ئەوی سەردەمی تەلەفزیۆنی هەڵم گرتووە. نابرام بەخوا وەڵا هیچ دەگرتەوە جا. برام دەست خۆش بێ پرسیارەکان جواب دا هیچ نەما. خۆش بوو خوا قوتتان دا. هیچ زۆر ترش بوو. زەنجەبیل نەخواردو قەت؟ من نەخواردم بە سەوهانە ئەوەکان هەیە نازم ها بە نەنا ئاویدا پێ ناچی ناخۆش بوو. نا ناخۆشە. ئەو شکرت بە تامی ناخۆش تێک ناچی. هەدەمە زەلامیشکە. زۆر زۆر سپاس. عەزیزی. کاک مەتین ئەیوب بۆ زیاتر حەز دەکەی ینی نانە ئێستا هەر دەڕۆین پێت خۆش نیە بڵن مەتین هەرچی بڵن مەتین ئەیوب پێشتر بە مەتین هەرکی هاتم بەس دوایە کە فکرم کردەوە گوتم ڕاستە عشیرەت گەورەیە ڕاست زۆر بەس ناوی بابی هەمیشە گەورەتر لە هەموو شتی ڕاست کاوەشم کرد زۆر لە عشرێت خۆمان لە کۆمێن زۆر قسەیان کرد بەس ئێستا تێدەگەن کە مەوزوعی من چیە ئەمن بۆ چۆن کرد. نانە تۆ گەر وەفات بۆ باوکی خۆ نەوێ وەفات بۆ عەشیرەتەکەشت نابێ بۆ نابتە بێوەفایی بەس ئەم ناوی بابی خۆم پێ لەم شتە چ نانە مەقسەدم لە چییە یعنی ئەوەی کە بۆ نەمەسەلەن هاتۆ قسەی کرد و خۆ تۆ بۆ نەمەسەلە ناتوی ناوی عەشیرەتیش کە دانا ناوی باوکی خۆت داناوە کە بەڕاستی دایک و باوک پیرۆزترین شتن و لە دوای خوا و پێغەمبەر کە دووبارە نابنەوە بەڕاستی ئەو دوو مرۆڤە ئینجا ڕێز و خۆشەویستیشم هەیە بۆ عەشیرەتی هەرچی بە جدی نامەیەکی زۆر زۆرم بۆ دێن لەخوا بە زابینەرێکی زۆر زۆر باشمان هەیە لە ناو عەشیرەتی هەرچی هەرچی لە پشت من تاوە بێ خەم بە قڕان بەخوای بەخوای دەڵێ لێت قومێ بەس بڕۆ ماڵە هەرچیان ئەرێ والله زۆر ئەرێ پرسیارێک ئەدی پرسیاری ئەوەی ئەرێ دەڵێ لەگەڵی دانیشتوین لەگە چ برام ئەرێ بچ عەجەلم ئەگەر خۆ دەڕۆی بڕۆ پرسیاری کاپتنی کا نە والله نەینارد ئەرێ بە قورعان نەینارد خلاص زۆر زۆر سپاس ناوێ زۆر زۆر سپاس پێویست نییە ناوەڵا دەڵێ ئەوەی تایان پەنچەر بوو هاتوێتە لایم تاکرد بۆ چاکرد کاکە سۆران زۆر زۆر سپاس کامیانیش دەبێ ناو سارە مەتین گیان وەڵای منەوێ خۆ دەبم ئەوی خواردن زۆر شەربەتێکی ناچڕاڵ بۆ کاک جەماعەت تام کەن بەخوای چ پارەشم نادەنێ برا دەرەجەیەکە لە خۆ بخۆن زۆر سپاس مەمنون دەست خۆش عزیزی برا کێش دیاری بۆ ئێمە بۆ جەنابت ئەو دیارەی ئەمن هیچم ئەوە نەکردێ نەخواردێ و دیارەی لە خۆ دەبێەوە ناوی کچە مۆدەی نەکرد نەگۆ ئەمیش بەتەمای ئەم شتانەش بم زۆر زۆر سپاس زۆر زۆر سپاس لە خزمەت مەمنونم دەست خۆش جەماعەت چاوتان ماچ دەکەین نازانم سپاس دەست خۆش زۆر سپاس بۆ فامیلی فەن کە ئەمڕۆ لێرە پرۆگرامەکەمان ئەنجامدا دەستان خۆش بێ هەر سەرکەوتوو بن ئینشاڵڵا خوای گەورە ڕزقتان بدا و ئینشاڵڵا ڕزقی هەموو مسلمانان بدا بژی کورد بژی کوردستان و کوردستان هەر ئاوەدان سپاس. پڕۆگرامی خۆم و خۆت بە سپۆنسەری کۆمپانیای بیجیتی داما فامیلی فان پێشکەش کرا.